شیرین نەورۆ بەهارە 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 هەستە بچینە سەیرانێ خەمی دایک و بابم نیە لێم بە. جادر کوڕم ئەوە چیەکەی؟ ئێوە دەبی نیستەکەم سمێرم دەتراشم ڕدێنم بەرە دەمەوە دایە وا نابینی ڕدێنم دەکەم لە پێش چاوی تو چ دەکەی چ دەکەی. باشە کوڕم بەس وەختی خەڵاس بوی ئەنێ خواردنم داناوە لە متبەخ کە بۆ ماڵی کاک ساڵحی ببە. ساڵح کێ دایە؟ کوڕم ساڵح خەڵکی گوندی خۆمانە. ئەدی لۆ من ناناسم ئەو کاک سالحەیە؟ ئاخر ئەوە قەدیم لێرە بوو خەڵکی ئەم گوندە بوو بەڵام ڕۆی بۆ شار ئیستە لەوێ ژنەکەی مرد دیسان دووبارە فەقیرە گەڕاوەتەوە بۆ ئێرە. وەی چەند گوناحە ئەوە ژنی مردێ لۆی دەیناسی دایە. ئەی چۆن فەقیرە خەڵکی ئەم گوندەیە بەس فەقیرە لێی قەوماوە و هاتۆتەوە. ئەدە چ شیوەکە لۆ دانایە ئەتوو. وەڵا ئیتر چی بخوا بە نسیبی کردبێ. دە باشە دە لۆم بێخە ناو مەنجەرەکی هەتا لۆی ببەم بە چاوان ئەوە ڕدێنەکەم بڕی باشە. باشە وەچمە حازرێک هەموو بۆت دانێ باش. با بڕۆ باشە باشە نی چاوانی ساڵحی ئەو شیوەت بدەینێ ساڵح. سلیام علیکم. سلام. وەزعتان باشن؟ ئێستا دەزانم پاشتان برسیە وەنیە؟ کفتەم لۆنیان کفتە. دەست خۆش سوپاس. ئەرێ پسیارەکی بکەم نابتە عەیب؟ نا زۆر ئیحتیادە. زۆر ئیحتیادە؟ وەڵڵاهی ئەنگۆ زیاد مسەقەفن دەزانی بزانە چەند بە تەعاملن چەند بە تێگەیشتنە بەس پێم برێ شمە کردۆ ڕەشە. ئەی بۆ نەتزانیوە؟ کوچێ چ بزانم ناوەڵا. دایکم سێ مانگە مردووە. ئۆ ڕەبی چاوم کۆرە بی وەڵڵاهی ئاگام لە هیچ نیە بە قورعان. وا نەکە. یەعنی داکەت مردیە؟ ئێ لۆ بێ ئیشێ لۆ بێ کار هەندێک ماو کتەکەشم بڕژێ لۆ مرد؟ نازانم. داکت زۆر عەجەلەی کرد دە بایە ئەتوو بە مێرد دا بایە ئەتوو جاعر بایە داخوازیت بهات بایە ئەوجە خوام دەکرا هەفتەیە زەمان دەمرد یعنی ئێستا حیساب کە خەسوم مردیە. مەخسەدت چیە؟ نا نا یعنی مەخسەد مەخسەد ئەوەی ئەو کفتە لۆ تو ئەوە سێ کفتەیە دوو کفتە لۆ تو ماشاءاللە ئەو مەنتیقا مێشی گەورەی لێیە وەشی مێش ئەسە شانم دەنیشی ڕاست ئەو لایم نیوی دەبی ئەو کفتەم لێوە گرە حەیاتەکەم. کورە مێشی چ و حەیاتم و چ و عەلە شیشە مێش نییە. بەرێ بەرێ ئەوە. ئەوە تو چت دەوێ؟ وەڵاهی ئەوە لۆنگۆم هینابوو. کوڕی کێی؟ ئەمە کومڕی عەفوەن کوڕی ئەوەیمە قومری. کورە مەڕی کێی کوڕی کێی؟ کوڕ کوڕی قومریمە مامە ئیعتیادیە. کورە ئەوە تو چ چ لۆ ڕاوەستای لە پێش دەرگەی؟ ئەوە کفتەم لۆنگۆ هینابوو سێ کفتەیە دوو کفتە لۆت و کفتە شلۆت و. کورە مەچۆ ناو چاوی کیژەکە بابەکەمە تو چت دەوێتن؟ کفتەم لۆ هینانا. ئێستا تو داکت مایە؟ ئەرێ وەڵڵا. ئەدی بابت؟ بابم مرد عەیات ڕەشی لێ بڕایە. مانە داکت بێوەژنە؟ لۆ چا قسە داکمە تو؟ ئەدی کو تو چ چیش لە پێش دەکەی منە؟ ئەوە شویم لۆ هینای. ئێ من شیوتان لۆ بە پڕی دەنێرمەوە. نا مەمنونم کاکە مەمنونم باشە ئەوە ئەو مەنجەرەی عەز دەکەم دەشۆم عەز نا نا لێگرە لێگرە با بەخۆم دەنێرمەوە بەخۆم دەنێرمەوە. ئەوە ئەو مەنجەرە بزانیت سێ کفتەیە دوو کفتە لۆ تو کفتەشی بدە بابت. کورە دە بڕۆ باسم لێ نانی بابەکەم چت دەوێتن؟ یاخی باشە. چیشم بابم. ئەوە کفتەشیان بەس پیازی دا پیازەکە بدە بابت باشە گۆشتەکە لۆ خۆت بخۆ باشە. کورە وە دەزانێ من بە پیازی درم هەر دەچیت لێ کورە دە بڕۆ. تەماشای یەکیان توری تێدا تخوا تورەکەی نەخۆی باشە دوای قرپت دێتەوە. کورە بڕۆ کورە کورە بڕۆ. چیشم بابم. ئەتوو هەتا چاوت بە من نەکرد نەتگوت چ ئیشت هەیە ئەدی دوو سەعاتە داخۆ چەند لەمێژە پێکەوە ڕا خۆ کەس نەیدیتی. نەوەڵا ئیستا هات. کچێ ئێستا هاتی چ کچێ تو داکت مردیە کچێ عەیبە کچێ تو سێ مانگە سێ مانگ داکت مردیە بڕۆ پێشم کە بڕۆ بڕۆ. ها دایە ئەلێرە دووریم. هاتیەوە؟ ئەرێ وەڵا شیوەکەم لۆ بردن دایە. پێداتە چیە؟ چوومە دامە دەست ئەوەی ناوی چیە؟ کیژەکەی سالعی. ئا کچەکەیان. ئەرێ دایە مامم سالع دەکات حیساب کە دەکاتە مامی من چما کیژی وا جەعێری هەیە ئەو کابرایە. بۆ مەخسەدت چیە جادر کوڕم ئەترسم شتێکت ئێه بینیاد نابێت چیتە دەوێ. نا هەر قەزدم قەزدم یانی مەخسەد مەخسەد. کە بۆ ئەو چەند ساڵە ئەو کوڕە ساڵح ژنی هێناوە بۆ ئەمڕۆیە فەقیرە بەختی نە بەڵام زوو ژنەکەی مرد. ئەجە دایە ئەتوو مەخسەدت چیە زوو ژنی مردیە؟ ئێ فەقیرە خۆ چی ئەڵێم ئەڵێم ناشکوری نەبێت ژنەکەی زوو مرد مناڵی جاحێڵە. ئەرێ وەڵا بە ناشکوری خۆ نارە منیش مەخسەدم ئەوەی دەمە چوژە جەعرەی هەیە قەزدم ئەوە بوو دایە. ئەجە دایە ئەما دەچمەوە ژۆرێ لێ ڕادەکشێم. ئێ باشە دەڕۆم منیش ئەو گیایانە ئەدوورمەوە. یارمەتی نەدەم؟ نا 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 یارمەتی. ئێ دە باشە. گولێ گولێ کەشف بووم گولێ خان چۆنی؟ باشی. تاخیریش بووم ها؟ زۆر. دەزانی لۆ تاخیر بووم؟ گوتم با کەشف نەبم. ساڵحی بابت ساڵحی بابت دایم چاوی لەسەر لەسەرە تۆ ئەوە لۆ وایە وازانی ئەوڕۆ دیتم نیچەوان و شکفتەکەم دات و نیچەوانی بابت هەیندێ گوت بەگلایتی لۆریە ئەوە سەیلو هەلوسە ئەو زەلامە ئەرێ ئەو زەلامە دایمەوە عەسەبیە؟ نا پێش دایکشم وا بوو عەسەبی بوو. یەعنی پێش ئەوەی داکشت بمری بابت وا عەسەبی بوو؟ ئەخە لەوەی هەنای داکتی ڕەش کردی داکت هەر جەرتەلی دا عەیات ڕەشی لێ بڕا. بەس دەزانی چیە؟ چیشگە لە زۆرە لە گوندی ها با من ئەو شتە پێ بلێم چیشگە لە زۆرە لە گوندی بەس درم کەسی نەگرتیا درمی لە ئاتوی دەوێ وێیان نا بەس یە قسە بەجێ بکە تخوا ئەو شمەکە ڕەشێ فرێدە. باش. باشە لەبەر دری من ئەگە بابت وەی گوت برێ بابا ئەو هایە ئەمن دەمرم ئەتوو دەمری ئەوێ هێ دەمری هەر شمەکی ڕەش هەر شمەکی ڕەش وەیان نا هەدی دەو دنیا چەند زوانە زەرد و کەسک و شین و مۆر و هەموو شتێک تێدایە با ئەمەش هەر جوان بین با ئەمەش درمان مردی نەبی وەیان نا ئەز ئێستا کە دەچمەوە مارێ قسە لەگە داکم دەکەم بە دوو قسەی خۆش داکم یقناع دەکەم ڕوانی کم مارێم بۆی دەکەم باشە؟ نا جارە عەجەلە نەبێ. کچی عەجەلەم نییە نا ئەرە با ئیشەکە زوو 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 پێک بینی زوو زوو. باشە دەزانم بابە چای بە داکم کەی درێ نەرندەی بە خۆم نایم باز داکم دەنێرم باشە دە تو بڕۆ تا کەشم نەبووینە دە ڕاست بڕۆ دەی بەخۆی قناعم کرد. دایە ماندی نەبی. جاین دایە کوڕم بەخێر بێیت. وەڵڵاهی زۆر باشم دایە مەمنونم. ها کوڕم خێرە ئەڵێ قسەیەکت پێیە. کچی هەر قسە 50 قسەم پێیە بەخوای بەس 25 نیە بەر بۆ 25 پێم مایە لەو 25ش یەکیان پێ دەرێم دەزانی چێ دایە من با هیچ لێ نەشارمەوە درم نۆشیشی سالعی دەچی ئەوجا ئەگەوتم حەزم لێیە بچی پێیان برێی هەر ئالۆم دەست نیشان کەی ئاه. جا وە چیە کوڕم ئەوە هەر زۆر ئاسانە بەس پەلە مەکە تو. پەلەم نیە بەس بڕێک بە عەجەلەمە دەزانی چ بکە دایە دەرێم تازە هاتە گوندی با گەنج و مەست دەست نیشانی نەکەن وەیان نا. کورە نا نا یەکجار واش نیە تو. کوچە واللە لەکنەم عەین درێ مانگە شەوە جە فیزی کردیە لەکنەم هیچ فەرقی نیە. ئەی لە دڵ تو وایە وا نیە؟ لە درە منە وایە بەس کاکە درێم نەوە لە دری گەنجیش وابی وەیە دا یان نا ئەدوو ژنم هەلۆ دەینی چا پێنج جارە پێم برێ ئەو جارە من پێت دەرێم دایە داوای ئەو چیژەم لۆ بکە. داوایەکەم کوڕم بەس تۆ عەجەلە مەکە. کچێ عەجەلەم نیە بەس بڕێک بە پەلەمە. ئێ دە باشە ئێوارە خۆم ئەگۆڕم ئەچمە لای باوکی. ئا بەس بە نەرمی نا یەعنی شێرێکی لۆ بینەوە لەوێ ڕیوێکی لێ لۆ بینەوە تاجێکی لێ لۆ بینەوە برێ برێ ئەو کوڕەی من ئەو کچەی خۆی لەسەر ئەو کچەی تو لەسەر چاوی خۆی دادەنێ. کوڕم ئەگەر قسمەت بە توی دابێ خوا ئەوە دەیکاتن و ئیتر پێویست ناکاتن من. ئەوجا قسمەت چیە دەبێ بەش دەبێ چ بڕە قیمەتەکم لۆ دەبێ مەمنونیش بێ کە بیداتە تو کوڕێکی ها جوان و ڕێک و پێک و خەمت نەبێ. وەڵا لەکن تو ها جوانم بەس خوا لەکن ساڵحیش ئەوها جوان بووم نا نا باشە دایە. خەمت نەبێ ئیشەڵا ئەویش دڵی نەرمە بێت و بۆ خۆی ئەڵێ پێشکەشی ئەکەم. ئەجا من لەگەرت نییە وەنیە؟ نا نا توی نایە جارێ یەکەم جار خۆم ئەچم لەگە کچەکە قسە ئەکەم لەگە باوکی. ئەتو لەگە کچەکە قسە مەکەم بڕیتمەوە. ئەیە ڕۆ لە کوێ بڕیتەوە؟ کچە ئەیە ڕۆ وەڵا لە بن دارەکی دانیشتم قەی چیەکە؟ کورە بە خاتر خوا ئەو شتانە نەکەی بەو قورعانە ساڵح شێتە شێت. چێ؟ شێتە بزانێ ئەتکوژێ. کچە شێتە منیش ئاقرم چێ قابلە؟ نا نا ئەو شتانە نەکەی ئێوارە بەخوا ئەچم بۆت داواکەم. ئێ باشە ئەوجا لە بن دار دانانیشم دەچی ناو جاو گۆران دادەنیشم هیچ ئەوەی بکەشف نەبم ئەتۆ ئیشەم لۆ بکە باشە مەمنونتم. کورە تو ئەوە مەکە من ئەچم داوایەکەم تۆ کارە مەکە بەخوا دوای حەیامان ئەچێ ئەشت کوژن. کچە پیاو هەیە بمکوژێ تۆ بەڕاستەوە. دە تو بڕۆ بەلای ئیش تۆ من ئێوارە خۆم کێ دەمکوژی بەس بمرێ تو. تو من پێت ئەڵێم باوکی شێتە. ها ئێ باشە دە باشە شێتە منجا ئاقری دەکەم. باشە تو بڕۆ بەلای ئیش خۆتەوە من ئێوارە خۆم ئەگۆڕم و ئەڕۆم. با توخوا دایە ئیشتەکەم بە ساردی لۆ نەکەی. خەمت نەبێ ئەگەر قسمەت بووبێ هەر بۆ تووە بێ. بۆ تەمای خوا. بەیاڵە ئیشەڵا. وخوا ئەترسێم ئەو کوڕە حەیام بەرێ لەم گوندە. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم هەر لە ماری خۆتان حەتا دەرکەی ماریمە. چاوت خۆش بێ یاخوا کاک ساڵح زۆر مەمنون. بەراستی بەراستی ئەمن لەوەتی هاتیمەوە گوندی هەست بە خۆم دەکەم شەرمەزارین گۆ بوومە مەنزەرە شیو لەسەر مەنزەرە شیو لۆ ماریمە دێ. ئەیەڕۆ کاک ساڵح دوژمنت شەرمەزار بێ قابیلە ئێمە چیمان کردوە. بەخوای ئەوجە دەبی خەرکی گوندی هەرەوها بی ئاگای لە یەکتری بیتن تەمەشا دەکەی ئەمن ژنم نمایە ئەتو مێردت نمایە ئەوجە ئەوهایە و ئەم. ئینجا گەر ئێمە ئەمڕۆ یارمەتیت نەدەین بەیانی بۆ چی یارمەتیت بدەین؟ بەس ئەتو پێم برێ ئەو کوڕە هێڕ و ڕڕە چیە ئەوێ ڕۆژ کە مەجەر شیوەکی لەرز بوو دەرکەی بەر نەدەدا بەر نەدەدا پارە پێوە نەنای دەڕۆی. ئۆی جادر ئەڵێی بەخوا شارەزای نەبوویتە ئەمەنە قسەی خۆشە خەڵک حەزەکا ئەی ئەم گوندەر حەزەکەن لەگەڵی بگەڕێن و قسەی لەگەڵ وەڵا بکەن. ئەوێ ڕۆژ کە دیتم لەگە دوسێ مدارە کەلایەنێشی دەکرد. ئەوەی ڕاستی بێ کاک ساڵح بۆ ئیشێک هاتووم بۆ لای جەنابت. ڕەحمە لە داک و بابت هیچ کە لۆ مامە نێرە بەو قورعانە شەرمەزارین گۆ بووینە پێمان ناخورێ. عەزابی کاک ساڵح من مەخسەدم خواردن نیە مەخسەدم ئەوەیە گوڵێک لە ماڵەکەتایە پێشکەشمانی بکەی. سانەوک بە بیرتی نامۆ لە بۆ ئەو گورە ئەوێ ڕۆژ کە کێشکە دەورەیان لێدابوو تۆڕی پەتاتەم لێدا. ئای جادر چیت پێم کرد ئەڵێ مەنجەڵ گەڕا قەپاغی بۆ خۆی دیتەوە ئەمەش جادر قەپاغەکەی بۆ خۆی دیەوە. وەڵا قەپاغەکەمان ناردەوە لەگەڵ مەنجەرەکە. کورە کاک ساڵح من باسی گوڵ ناکەم باسی کچەکەت ئەکەم گوڵێ بۆ جادری کوڕم داخوازی ئەکەم. ئێ دە وە برێ ئەتو بەحسی گور دەکەی ئەم بەحسی کێشکە دەکەم ئەتو بەحسی مەنجەر دەکەی ئەمن بەحسی قەپاغ دەکەم ئێ دە برێ لە بۆ داخوازی ژەکەت هاتمە خوا عەفوت کە. ئێ وەڵا بۆ کچەکەت هاتمە بۆ جادری کوڕم بەخوا لە ئێمە باشترش نابینیتەوە کوڕەکەم ڕێک و پێکە و ئیشکەرە لە گوندەکەیا و. ئەوجە بەخوای ئەمن نازانم چت پێ برێم ئەمنش ژنم نمایە. ئێ قەی ناکە بەخوا ئێمە خزمەت توش ئەکەین ئەو کاتە کە تو خزمایەتیت لەگە ئێمە تێکەڵ کرد ئێمەش جلت بۆ ئەشۆین و خواردنت بۆ حازر ئەکەین نایەلین هیچ بێ کەسیت پێوە دیار بێ. بەخوا های ئەوجە دەبی ئەتو سێچار جار دی ئەوها بێی و بچی و بێی و بچی ئەدی کو خۆ ئەمن هەر لەو گۆڕە دەبی ئەتو بە یەک جار بێی و ئەم کیژەکەتان پێشکەش کەم ئەمن جارە شارەزای ئەو هێڕ و هوڕەی تو هەر نەبوومە دەبینم لەگە منداران لە کۆرانی کەلایەنە دەکەن. بەخوا ئیشەڵا پەشیمان نابی لێی مشکیلەی نیە دە جاری کەش دێین و ئەچین بەس تو بە خزمایەتی ئێمە ڕازی بە. ئەوجە خۆ من بە خزمایەتیم گۆ شەرمم بە خۆم نیە. ئەم کیژەکەتان دەدەمێ ئەو ڕۆنگۆ ئیشتان بە من کردیە ئەمنیش سبەی ئیشم بەنگۆ دەکەویتن. زۆر مەمنون کاک ساڵح خوا لە خزمایەتیتان کەم نەکا بەس تخوا کەی جواب مەدەیتەوە جوابی ئەوەم بدێ. باشە بەسەر هەردوو چاوم با ئەمنش پرسەکی بە کچەی بکەم مادەم ئەنگۆ مارەکی هەژارن ئەمە بنەمارەکی هەژارین ئەنگۆ لێتان قەومایە پیاوت نمایە ئەمن لێم قەومایە ژنم نمایە خوا گەورەیە ئەوجە یەک دوو ڕۆژەکی دی ئیشاڵا خەبەرتان دەمێ تا تامی دەوی کیژەش وەرگرم. ئێ هەر وایە کاک ساڵح دەبێ پرس بە کچەکەش بکەی باشە من چاوەڕێی جوابت ئەکەم. بەسەر هەردوو چاوم. ئەوە من ڕۆیشتم. گەلەک بەخێر بێ سەر هەردوو چاوم. سەر ڕۆح هەردوو چاوم بەخێر بێ یاخوا. چەند جارە مەرەگەی توری لۆم دەنارد بەو قورعان ئەو جارە یەک مەنجەرە سەرو پێچکم لۆ دەنێری. بەخێر بێن سەرچاوان. چاوت خۆش بێ یاخوا. مام حاجی حەسەن. بەرێ ئاغا. دەزانینەوە بانگم کردن؟ بەرێ. لۆی بانگم کردن کە هەر کەسەک لێرە بستە شاری بە بێ پرسی من نابی بستە شاری. بەرێ. لە شاریش هاتەوە دێتە کنە من بزانم لە شار چ هەیە چ نییە چی هینایە چی نەهینایە. ئەوجە بە سەرینگۆ جیا ئەوەندە هاتبوو دەستم کردە کلاشنکۆفی تە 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 ئەوجە ئەوەشم لەگەڵ خۆ بردبوو. ئاغا چییە؟ ئاغا ئەڕۆ دیتم چوونە داخواز شیش ساڵعی. کەینێ؟ ئەوڕۆ. ئەتوو بە چاوی خۆ دیتت؟ ئا بە چاوی خۆم دیتم. ئای ساڵحۆک دوخما هەر ئێستا دەچی دەرێیە ساڵحی بێتە دیوەخانێ. چاو. بڕۆ دەی. ئای ساڵحۆک. ساڵح ماندی نەبی. ساڵح ماندی نەبی. چیە کورە هەی بێ ئەدەب. ئەوە لۆ چدا؟ کورە وە تەزبێحەکم بەردەچێ ئەو سکۆکەی ناقوستانە دەمێ بچم ببێم تێیخم. درێم گچکە نیە؟ نا وەڵا باشە بە کەلک دێوە. ئەکە زای لۆ چاتیمە؟ لۆ چ؟ جەنابی ئاغا گۆتی با بێشم پێی. دەبڕە برێ ئاغا ئەوە بەردەکی لە بن دەستێ با باتەوە ماری. ئەوەی لەو بەردەی بەمە کاسە درەنگە دەی یەڵا. ئەتو لێرە بە ئێستە دێمەوە بزانم ئاغا چی دەیە. تاقەتی حەیران و مەیرانم نمایە. جەنابی ئاغا ئەوە ساڵح وینە. زۆر باشە توخما تو بڕۆ. ئێ. ساڵحۆخ بڕۆ تەنیشت سمە چایچی دانیشە. جەماعەتی ئاغای وەلە وەختتانش لێ دەگرم بەس لێرە سەلام عەلێک هەتا ئێرانە. سەلام بەخێر بێی. ئاغا ئەتوش هەر چ دەرێی فەرمانتە هەرچەند سەرشتم ڕووتایتەوە دەیخەمە سەر ئەو تەپە سەرە لە حەیرانی دەرێی لە گۆرانی دەرێی لە بەستەی دەرێی چت دەوێ بەسەر هەردوو چاوم. ساڵحۆک گوێ بگرە تازە خەبەریان لۆ هیدامە لۆ دیوەخانێ پێیان گۆتم بە تەمای کچی خۆت بدەیە خەڵکی. هەئ هۆ ئاغا ئەمن لە مابێ تو حەیرانم پێ دەرێی بەستەم پێ دەرێی گۆتم داخوا شەغرەم پێ دەکێشی ئاغا ئەمە لۆ خۆمان پێک هاتینەوە قسمەتە. ساڵحۆک گوێ بگرە ڕاستە ئەو کچە کچی تۆ بەڵام بووکی منە لۆ کوڕی منە تێگەیشتی بزانم بدەیە هەر یەکەکی سەر پەل دەم. ئاغا بە قوربان بم. ئەمن زەختم دابەزی، ئەدی ئەمن چ جوابی ئەو عالەمە بدەمەوە، چ جوابی ئەو مارە بدەمەوە؟ جۆتان لێیە؟ دەیبینن خۆ ساڵحۆک ئەفەندی فێر بووە قسەی لە قسەی من دەکاتن. ساڵحۆک جۆ بگرە. کو پێیانت گۆتبوو وەرە داخوازی ئەوهاش پێیان بڵێ ناتان دەمێ. ئەو کچەی تو لۆ کوڕی منە بووکی منە. تێگەیشتی یان نا؟ هەستە بڕۆ دەرێ. تێگەیشتی؟ دەقە داوە چی لۆ تێکە دەی؟ هەستە بڕۆ دەرێ کەچەل. نەفام. عفوا عفوا کۆرایی لە چاوی کەی کوڕ دا عفت کارم سلامت ممنون. کراوەکە بزان نەکەتە بەڕ. والله ئێوە تفضل ماما. حەک خۆ چێ هاتی مار؟ والله مام وەزعت کوا؟ خۆش بیارە. باشی چاشی؟ خۆش بیا خۆ سلامت. خۆ نەخۆشی ماما؟ نا والله. خۆ باش. تاکت کووە؟ والله باشە لە خوا بەزیانە ئەنگۆ کونە باشن دا عفت کارم. فەرموو کوڕم لۆ چ هاتبووی؟ وەڵا لۆ جواب خیانەتم ماما. جواب؟ داکم پێی نەگۆتی؟ ئەرێ وەڵا داکت هات. جا گۆتم با عەیبە مام سالع لەوێ ڕا فەقیرێ ماندی ئێختیارە جوابمان لۆ بین تۆ یاغر یاغر چیشەکەتان دەمێ وتم با بەخۆم بچم جوابەکەی دەین بدەبەمەوە. کاکە دەزانی چییە؟ ئەمن بە خۆم ترسەکم لە قەلبی غارە. ترس لۆ؟ ئەمن نایرم کیژی خۆم بە مێرد دەم. ئەدی دوێنێ نەکە داکم نەتگۆ جواب بدەمەوە؟ وەم گوت ڕاست دەکەی دوێنێ داکت هاتبوو. بەس ئەتوو دەزانی چییە؟ بابت مایە؟ بابم نا وەڵا مردیە. خوا عەفوی کە. سەرچاوم. دەتانی داکت برێ من؟ ها وەڵا مام ساڵح ئەوە چییە وەڵا؟ وەڵاهی ئەمن کیژی خۆم بە مێرد نادەم. ئێمە دوێنێ مەعمەلەمان وابوو؟ مەعمەلەمان وابوو کوڕم ئەتوو دەزانی چییە؟ دەزانی پەیدان لێ دەی؟ ئەرێ وەڵا دەزانم باش. دەزانی باشە؟ دەزانم باشە. دەرێم کوڕم باب ئەوەی باشۆ. ئێوە بەنزین تێدایەوە؟ ئەوەی باشۆ. بڕۆ مارێ پاش یەک دوو ساعتی خەبەر دەمێ هێشتا من داری کوڕم بڕۆ. هێشتا من دارم؟ ئا ئا. ئەگەر من دار بام ئەوە ڕابەرە بۆ ئێستا سەقی من دانایە. دە بڕۆ کوڕم پاش یەک دوو ساعتی بە خۆم خەبەرتان ئەوە ئیهانەیە مام ساڵح. نا نا بڕۆ بڕۆ کوڕم بڕۆ بڕۆ. ئاخە دەزانی چیە دەست مەکەن ئاغای بە عەقڵی خوای. دەست مەکەن ئاغای ئاخە وەردە دەکەم دوای ئاغا بداتە بەر شاپان شیشەکەش لێ دەسینم. جەماعەت زۆرم حەز لە ڕاوێیە بەس ئەوڕۆ وەختەکەی زۆر درەنگە بەس ئیشاڵڵە سبێنێ سبێنێ دەچمە ڕاوێ سبێنێ ئیشاڵڵە دەچینە ڕاوێ توخما. بەرێ. دڵم زۆر تەنگە توخوا گۆرانیەکم لۆ بێ. سەرچاو ئاغا. ئەرێ جانە جانە جان جانە جانە جان جانە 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 جان. ڕووناکیم نەمایە لا چوار خۆ. سلام علیکم. السلام بەخێرهاتن. باشی مام ڕۆستەم چاکەی. علیکم السلام بەخێر بی جادر. ئاغا وەزعت کوا؟ خۆش بیت ها جادر خێرە چ قەومایە چ هەیە؟ ئاغا دەزانی چی ئەمن مەعمەلەکەم لەگەر سالعی کردبوو سالع وت پاش دوو ڕۆژ جوابتان دەمەوە ئێ. دوو ڕۆژی پێ چوو چیت بۆ کنی ئێ. دەرێ تەمن دەرێ ئیشەکەمان فاشلینە ئاغا شتی وا کو دەی بەقوربان بم وەیان نا؟ وایە. ئەجا من چیت مەکنێ قەول بوو مام سالح ئێ. چیشی خۆی بداتە من. ئێ. چیت مەکنێ پاشان دەگە داکی خۆت دەدەیە من ئەم چیشی خۆم دەمێ ئاغا شتی وا دەبی؟ نا شتی وا نابیت نابیت. ئەمن گۆتم ئاغام لە پشتە خوا دەزانێ گۆتم ئاغا نیە دەوە ترسیشم دەکا کو قبوڵ دەکا ئاغا وەیان نا؟ کابرام لەوە ئیشی تو نیە. وەیە ئیشی ئیشی تو نیە. بەرێ ئاغا ئەجا ئاغا زۆر سەیرە عەینی لە من گیان خیندێ شتی وا دەبی؟ لۆ نابی لە من گیان خیند بی؟ بەرێ وەڵا هەموو شتێک دەبی هەموو شتێک دەبی لە من گیان خیند بی. ئەمن لە من گیان خیندیە. ئاغا بە قوربان لۆ لە بجێ دەخی. ئەمن پێم گۆتی ئەمن ئاغای گوندیمە ئاغای ئێرەمە ئەتو چی بدرێتە تو کچی ساحی؟ ئاغا ئەمن ئەمنم لۆ گە چیشەکە لۆ من بچی یانی لە چم کەم بە قوربان. نەخێر چیژی ساحی لە بۆ کوڕی منە دەی ببتە بوکی من تێگەیشتی؟ ئاغا لۆ لۆ لێم دەزینی بە قوربان بم ئاغا. ئەتو پیاو نی شەرت بە خۆ نییە؟ بەڵا پیاوم ئاغا بە قوربان بم لۆ. لە دیوەخانی من عەیبە دەگری هەستە بڕۆ دەرێستا توخوا خۆشم دەوێ. هەستە پشتمی لەگەڵ فڕێ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ بڕی بەدەرێ دانیش. زۆر مشکلی دەزانی چیت مەکەم بابە داوای جوابم لێ کردیا دەرێ بە شەرتە چیژی خۆم دەمێ ئەگەر داچ خۆت بدێ من ئێ کو دەبی ئەم داچ خۆم دەمە سالعی دەبی یان نابی؟ چۆن وابێ؟ چیت مەکەن ئاغای ئاغاش ئیهانەی کردیمە گوتی بڕۆ دەرێ ئەسڵەن ئەم چیژە هەلۆ تو نابی دەدەمە کوڕی خۆم ئەتۆ مێرد بە کوڕی ئاغای دەکەی؟ ناوەڵا. بە کوڕی ئاغای ڕازی؟ نا. ئەدی کو دەبی بە تۆ بزی مارەت کەن کەژینێ مۆدیلی بە تۆ بزی مایە وەیان نا؟ وایە. ئێستا کە دەزان عیلاجمان چیە؟ عیلاجمان ئەوەیە هەرد گرم. چۆنە بێ؟ کچێ لۆ نابێ قابلە خۆ چیە لە پێناوی خۆشەویستی با بمری. باشە دەی. ئەدی ئەسمەر و مامەرت لەبیر چوو چیان لێ هات لە ئاسو خەزاڵ لەبیر چوو چیان لێ هات وەیان نا؟ ئەدی خەجە و سیامەت دەبا ئەمنیش ببینە گورێ و جادر نابی؟ باشە لە پێناوی خۆشەویستیەکەمانەوە شەکەین. هەرد دەگرم برێ چێ بەس بڕۆ بوخچە موخچە خانە جوان شبە شوشتی خۆت جوان دانێ. ئەمی دەچم لای شکۆفەشی دێنم و ڕاست هەر دەگرم دەڕۆم باشە؟ باش کچێ کەس نەزانی ها دەبڕۆ مارێ باشە کچە موسەی دانێ باشە دەبڕۆ. دەزانی ساڵح بڕوا بکە ئەوەندەم خۆش دەوێی ئەوەندەم خۆش دەوێی بەقەدەر چیا ئەو چیایەی سەفینی. ڕەحمە لە داک و بابت ئاغا. دە باشە ئەدی ساڵح سمە دەست خۆش بی. ئەدی ساڵح ئەتۆ من چەند خۆش دەوێ. لێ گەڕێ ئاغا ئەو مەسەلە دوور و قوڵە. بەس سەری من ئەگەر نەبی. دە لێ گەڕێ ئاغا تخوا نایەوێ پێویست ناکا ئەتوم خۆش بوێ نەوێ. دە باشە ساڵح ئەوڕۆ درم ئەوەندە خۆشە درم ئەوەندە خۆشە بەس سەری من ئەگە حەیرانەکم لۆ نەبێ. تخوا ئاغا دەنگم وەکی جاران نمایە من. دیسان عاجزت کردم. چت دەوێ چت دەوێ ئاغا. حەیرانم لۆ برێ حەزم لە حەیرانی ئەوڕۆکە. ئەوە کێ خواوان لە حوزوری مە دانیشتینە. ئێ لەسەر هەردوو چاوم. چاوت خۆش بی. حەیران حەیران ئای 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 ئای. سارا سارا چیژەکەتیان فڕاند. چیژەکەتیان فڕاند چیژەکەیان فڕاندم ئاغا ها. چیژەکەتیان فڕاند. چیژەکە فڕا. ئەو ستەری کورە. کێ؟ نازانم وەڵا ئەوڕۆ. قسەم لۆ بکە کێ چیژی ساڵحی هەڵگرتیە کێ بوو؟ ئاغا من نازانم ئەوەندە لەسەر منە پێتان برێ چیژ ساڵحیان نەگرت ڕۆیشتن. حەیام چوو ناموسم چوو بدە من ئەو قەناسە هەناوی پر گوللە دەکەم گوللە وەڵڵا دەبێ. دانیشە ساڵح دانیشە بدە منەوەی ئەوە مشکلەی منە هەستن جەماعەت. سمە و پیارانە خرکەوە سمە. تۆ دوربینم بدێ. پێشم کەون. ساڵح بە دوربین چاو بژێرە وەرە. ئاغا ها ئەوەتا. چ ئەوەتا چ؟ بزنی ماری قاسمی لە ناو دەخلەکەی وەرە دە وەرە پێشم کەوە ئەمن ئەچتە گەڕێمە تۆ ئەچتە گەڕێی. وەرە بزانە داچی دادەی لە مارەیە. ئەوەتە داچی. ئاغا کا جادر مەقسەدم داچی جادری کانی جادر. جادر ئیستە لەم ناوە بوو جادر. ئێستا لە کوێ دەرێ بوو؟ بۆ جادرتان بۆ چییە؟ ساڵح ڕاوە ساڵح ساڵح. لە کوێ بوو؟ دەزانی چیە داچی جادر؟ بەڵێ. جادر کچی ساڵحیان گرتووە. ئەیەڕۆ کوڕی من قەت شتی وا ناکا. ئەیەڕۆ ئەتۆ ئەگەر ڕێ لێو دانە نابی کوو دەزانی؟ کوڕی من شتی وا ناکا ئیستە لێرە بوو. ئێستا لێرە بوو لە کوێ دەرێکی کوڕی تو؟ کانی کوڕی تو؟ ئاغا ئەمن لەو وەزعەی خۆش نابم ئەوجا ئێستا جادر لە بری دنیاش بێ دەری دەزانی چی ساڵح وز بەها نەڵێ ئەوە ژنە و من زەلامم دەی وەک تو هینەکەم فەی هەڵەگرم جاد هینە بێگرم. چم سەنگەرم لێ دەگری؟ هەڕەشە لە کوڕ من نەکەی. گەلەیە هەندە خۆت کر کرد دەمزانی سەرم بە پەتارە دەچێت. نازانم جادر ئەگەر جادر و ئەو کچە نێنەوە ئەمن هەردووکیان دەکوژم. دەکوژین جا چتان لێ دەکەم وەڵا دەی مارد ئاگری تێ بەردەم وەڵا. ماشەڵا تۆ ئەو پیاوەی زەلام بکوژی. کچە کو ناکوژم بەرە دە ئاغا. وەڵای تۆ لەوەگرم بەر سینگت دەگرم دەست بۆ کوڕم بێنی تو. ماشەڵا ماشەڵا زەلام ئەکوژێتن. تو جارێ ئەقڵت چاکەوە ئینجا زەلام بکوژە. ئەو برادەرە پێدەچی ئاوەشی باشی پێ بزنەت وەرە کاکە سەلام عەلەیکم. عەلەیکم سەلام و ڕەحمەت باشی برام چاچی ها وەڵا هەر بیک و میگ مابوو ئەرێ برام ئەتوو بێزەحمەت ئەمە خەرکی ئەو ناوەنینە تێنیمانە ليش ما ئاوە ها تحكي بالعربي عربي ئەوە چێژ نەکەوە عەرەبە. تخوا بڕیست انت عرب ايه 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 انا عرب يعني زن دەزانم ليش ما کاکە هادە و هادە دێک نییە ئاوی لێ بخۆینەوە. والله ما ادري شو يقول انت. کورە ما هادری شتری چە وەڵا هیچ شترم مترم پێ نییە دەرێم ئانی هادە کل و هەردووکمان تێنیمانە ئاوەک ماستاوەک شتەک. آه ادري ادري. ئێ هەدری ئەرێ وەڵاهی. تعال تعال بيتنا هناك. چێمانە بە کاکە ئەمن. بيتنا هناك هناك. ئەمن ئافرەتم لەگەرە برام تو لا لا تعال اخوي تعال. ئەها دەزانی چیە سیقامە تو نییە بە قورعان. يعني مال ما اوتا. بەڕایستەوە ئا، ئا. ئاوتەنێک وانەیە؟ ئا. ئێ دە باش وەرە ژنەکە وەرە. تعال يا اخوي تعال. تخوا تەماشای ژنم مەکە باشە؟ تعال تعال. وەرە. ئاغا حەیا و ناموسم لەو گوندە چوو ئاغا کابرا هاتە داخوازی نەتێژ بیدەمێ ئاغا کابرا داکی خۆی ناردە داخوازی نەتێژ بیدەمێ ئاغا کابرا چەند جار بە دزی بە منی گۆ نەوێرام جوابی دەمەوە لەبەر تو ئاغا. سەبر تەبی سەبر تەبی. سەبرم چ سەبری ئەیوبیم گرت بەرمارم وا لە عاسمان گەمەی دەکەم بزانم چم لۆ دەکەی. سەبر تەبی ئەمن هەموو شتەکە لۆ دەکەم. گوێ بدە ساڵح ئەو مشکلەیە نیە مشکلەی منە مشکلەی تۆ نیە حەقت بە هیچ شتێکی دانەمیتن بڕۆ دەی. ئەوە سەبر دەگرم بزانم ئەو سەبرە تا کەنگینە. بۆیە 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 ئەبۆیە اليوم عندنا خطار. هلا معنا خطار. يا هلا بالخطار. والله بالخطار مت خطار انا جناك بروجوري. انا خطار. بروجوري. تفضل تفضل بخوا بخوا انت دتشي بخوا انت لورجوري. جناك ورا جناك ورا. بويا بويا والله عندنا خطار اليوم. وين خطار يا اهلا ضيفني يا اهلا وسهلا يا اهلا ماشي خطار شوني. يا اهلا وسهلا خطار يا اهلا وسهلا. سپاس. يا اهلا بنتي استروح استروح حياك الله. يا اهلا وسهلا يا اهلا وسهلا شلونك؟ شلون صحتك؟ والله زور باش الاخوان بزيادة. اهلا وسهلا اشرب مي. انا والله تيني مام. يا هلا يا هلا يا هلا يا هلا بالخطار يا هلا ضيفنا. اعطيه ماي قوم قوم اعطيه ماي. لا بابا لا بخون مش لك ولا اخ استريح استريح هاي يا دوب ولا كاكا ولا استريح استريح. ايش شلونكم؟ شلونك؟ شلون صحتك؟ والله زور باشين. يا اهلا وسهلا. انت شلونك؟ والله زين باشا باشا. والله آه الحمد لله. لقى هذا باشين. إيه كلش باش. أوا منو هذا؟ ها؟ هاي منو وياك؟ أوا بالعباني. ها ها. آه هذا قلقاني. يعني متزوجة. اري والله. اي ما ما شاء الله ما شاء الله ما الخير الخير. اني اني تشوم بالداخوازي. ايه بال هذا تشيش بالصالح. تشوم بو داخوا تشوم روح داخوازي. زواج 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 بالعيني. اغا اغا شيخوا جندي مال اني إيه يقول يقول مو مو زواج. ما يصير يعني. آه اني بالعصبي. لا. توربهم. هذا الاغا ليش ما يطيها؟ اه قلت نابشتي با. ايه نابشتي. آه بس ميريتو والله هرم قلت راس بردم روشتم. بعيني وانا بخدمه. آه. واحنا عشاء احنا بدو. والله ممنون تانا. يا اهلا وسهلا. دزانت يا خو ما ماريتو. تفضل روح شوف يسوون غدا. يلا قوم قول لهم سووا غدا غدا. على عيني وعلى راسي. الخطار امشي. قول لي هسه شو تريد مني اسوي لك؟ شنو؟ شو تريد مني اسوي احنا عشاير احنا العرب. اها احنا العرب شو تريد احنا نسوي لك؟ ايه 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 احكي. زانية مشكلة كمان تيا. شنو مشكلتك؟ صالح لدوما. منو صالح؟ صالح صالح بالجندي خوما بالكتل. اقرع يعني. سلم ماكو يسبيون يا. لا ما يخالف مو مشكلة. عين مش انت. ايه ايه, إيه. بارك الله فيك. لدوما انا آه وه... اني وهذا هذا مرتك داكوجي. لا اي والله هو يقول يجي اغا تيغاندي داكوجي. اغا مالكم؟ اغا اغا جندي خوما. يقتلك؟ اه يقتل هذا بنيه؟ اري بقرعه. شلون؟ والله يشتنا اغا لازم والله بالله ما نقبل احنا عشان ما ما, ما خليك تروح آه. تشتغل هنا يمي اري بقرعه. تصير يعني تصير راعي. اه ابدا دزاينتيا تشتك مالوكي اما خوما هاشنا مالتو. نعم. اغا يعني او مشكله مالو على كي بقرعه ممنوني او سميرتم. يا اخي هسه انا ما كلش ما افتهم شويه يعني تقعد دقه افتهمك. اه انت تبقى يمي. اه ماكو اغا ماكو هذا ما دام تجد يمي الخطار بيتي آه والله والله واحنا والله. بالسلامه. اه احنا العشاير مثل ما قلت لك. اه وهذا وليدي وياه تشتغل وياه. اه تروح تراعي عندنا ما غنم ما غنم تروح يشتغل يعني هذا بنيه يبقى يمك تزوجه مو مشكله. بقرعه عم يك كلمتين اغا يا هي هنا واحنا ملك مو برقبتي اه. ما حد يعني يسوي لك كل شيء. اه زين عيني والله يشتنا اغا ما يخالف مشكله نيا. مو مشكله يعني يسا مشكله مع البو ان شاء الله مو مشكله هي ما عندك كل شيء. هو ايه اه. تعال جابر تعال جابر إيه ابني هذا هذا ابني إيه جابر ابني هذا تعال. وانت بيخنا علاقه شي باشا هذا اخوي تعال وليدي اري والله دبينا دكاكا هسه نغديكم بعدين نحكي هذا دقه ما نسولف. ستايل هذا دقه ما ستايل هذا بنيه شو اسمه هذا؟ آه هذا ابوه م- موجود؟ هذا قول لي قول لي اسمه قولي؟ اه يا هلا وسهلا يا هلا آه. وسهلا بقول لي مو اني مشكله اني جادر هذه يا جادر يا عيني اه. ما دام جيت هنا اه. احنا بالله ورقبتنا ممنون. امانه اه زين عيني صالح له دومه بقربان دبا ما نعرف هذا صالح هذا جبار هذا عثمان ماكو فرق يعني تجد يا عمي خلاص تمام مشكله على البو خلاص ايه اه. خلاص برسم المشكله انا برسم ما يخاف هسه يجيبوا الغداء اري والله يلا يا محمد يا عظم محمد غدا ئاغا بە قوربانت بم تازە من حیا و ناموسم لەو گوندە چووە لێم گەڕێ وەکی شێتەکی بەو عقارێ بکەوم دەبی جادری پارچە پارچە بکەم چیژی خۆشم بینمەوە. صالح دەتنێرم ناڵم نادنێرم دەترسێم بنێرم لەو چاوچۆلەی بشت کوژریان گورە بخوات وەنیە مام جەعفەر بەرێ ئاغا حەق نەبی ئەو ئیشی منە لە من کو پیاوی ئەو گوندەی ما کو ئاغای ئەو گوندەی ما ئەمن زەلامی خۆم دەنێرم سمە بۆ فشە نۆ بۆ فشە سمەی چایە چی بە کەچی هیچ نایێ سمە پێنج ساڵان لەو چیای ئەشقیا بووە ئاغا چایە دوو ڕەنگ تێ دەکا حەق نەبی ئەوە ئیشی منە سمە وەڵێ ئاغا هەر ئێستا دەچێ دیوەخانێ ئەو قەرناسەی دەگۆری کلاشکۆوەشی دەبەی لەگەر توخمەی بەس کە گەیشتان ئەوەی زادری دەڵێی ئاغا و ساڵح گۆتیتان وەرەوە ئەمە کچە لێمارە دەکەین و لێشت خۆش دەبن چاو باشە بەسەر بڕۆم دەی. جادر ئەمن لە حەقت دێم بەس پێیەوە بن دەستم. سويت العسكرية خدمت لو لا؟ اني؟ ايه والله اني مو عسكري. لا شنو؟ آه بس خارم عسكري كرديا. اخاف هارب أو انت. عادي هو او خارم ديقول عمل عسكر بوم بس ديقول لي سياق دبابه بوم. خالك؟ اه ديقول سياق دبابه ديقول دماتكم بيبو ديقول قول لهم للدبابه ديقول دبابه ده شو عسماني. يا تاريخ هذا. اقول لي دماتسي. اخاف ويا لهذا حرب ايران والعراق. اه من الثمانينات. بخوي دجرتو نازانم. والله انا ما في ديقول عيالي ديقول وكان. ديقول تيارة ايران بدماتسي هنا اخواني. ايه حياه الله. او نازانم اه ما ادري بعد. ام شر شر النكد يا راسي. وهذا قديم ما سموه أو قديم الحمد لله راح كل شيء راح. شر قديم جاي وزام لقي استا ها؟ اي والله. شر قديم جاي. والله كان مزعج. آه. كان العراق صار هو السوقي. باپیری باپیری بابي هذي باپیری باپیری بابي هذي هاي بنية. يقول يقول برتي الكوان برتي الكوان يقول آه، دبابه العاصماني دبابه العاصماني طياره طياره العاصماني هنا طيارة اخوان طيارة مو برتي دبابة. الكوان إيه هذا هذا- قديم هذا مو هسه. خاري خاري اني وبابيري بابيري هذي ايه يقول رشيد هو كان ضابط لو ناب ضابط مو ضابط نا لا نا شنو هو؟ يقول طباخ ها والله يعني ما يصير مراسل آه، آه. ايه هاي هي آه، آه. عسكرية عسكرية مو هذا مراسل وهذا خدمة خدمة عسكري مو عيب لا مو عيب او تشكش نعم بابی هادەی عسکەری کردیا سێ ڕۆژان فیراری کرد سەریان تراشی ئەو کەس مووی ناتەوە لا والله والله بەسەری تو أوه. هەر کوڕ ڕاش خلوه بالسجن، خلوه بالسجن. كاكا خلوه بالسجن. پامپ و مامپی لێ دەبەتەوە يا اخي هذا ما ما واحد ما يداوم آه. غايب يسوون بالسجن أت. هذا عسكري هذا اوامر نا سەریان تراشی سلام عليكم. سلام تشاو سمكوي بخير سمكو اسعد باشي تاشي هلا وهلا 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 دانشن دانشن يلا الله سمع. تفضل استريح تفضل سما يا خو بخير بي تفضل باشي جابر كوي والله ماي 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 جيبوا الماي جيبوا الماي يلا يا محمد باشا باشي ساكن سلام ئەرێ داکم بۆ داکم هەموو باشن ئەدی با ئەدی بابی ئەوەی کوات بڵێ عيبيني شكر زور باش هەیە لە گوندی باش باش عيبيني یعنی کەس کە- نارێ نا نا ئەو هیچ ژنێ. مشكلة نية یعنی ئاغای هیچ نارێ نا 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 بس نارێ دەیکوژم نا نا نایکوژم نا هیچ نەبوو ئاغا هیچ مشکلێک نیە لە گوندی هیچ مشكلة نیە بەس ئێوەی ناردۆ بە شوێن جەناب یعنی چی گوت ئاغا ئاغاوتی بچن بیێنەوە هیچ چێنێ لە یەکی ئەمارە هیچ مشکلێک هیچ مشكلة نیە نا نا هیچ مشكلة نیە. يابا ما تقول لي هذول منو فهمني هذول منو جا هنا ئەوانە خەرچی گوندی منە شنو خەرچی گوندی ئەو خەرچی گوندی خۆمان القرية، قرية، قرية، قاوەچی القرية. ماستاوچی ئاغای منە ئەوانە هذول ها؟ هذا هذا إيه. دەزانین وە چاتین ئاغا چێ خوا ئەوانە ايه هاتینە من دەبەنەوە ليه تروح اه يقول آه هذا هدوك يقول اغاي كمال اني بالگوندی آه، آه، خۆمان أفتهم، أفتهم. يقول لێتان خۆش بوو يعني تروح اه آه، لەگەر خێزانەکە خۆم يقول بالمارەکردن يعني يصير زواج بالزواج الخير يقول, الخير يقول مشكلة ما بيها مشكلة ما مشكلة اي مشكلة ما عندكم آه يقول ما مشكلة الله الله هذا يسامحك عليك. سلقون اسمه زور ممنون تروح علي والله يا محمد يابا هذول منو؟ والله ما ادري هذول خطار من من قريتهم أنا جاي هنا والله. يقول ما بيها مش مش مشاكل عندهم هذه يروح عندهم هذا الزوج هذا بنيه يخاف يروح هذا ما دروين بيا الف خير يا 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 هذا أبو ما ألف خير. ضروري. يا عيني زور ممنون ثاني بعيني ما عندي ما كردن هذا بيتك أه يلا ممنون هذا قرية قريتكم شو يقول؟ هذا قرية قريتكم قند قند اه ايه هذا مالك اه مال حلالك والله ممنونين انت ابني اه ممنون يا معود دير بالكم اهل هذا زور سباس، زور سباس، بعيني بعيني ترى بيتكم والله زور شكرا يا اهلا وسهلا علي والله بعيني هذا بعيني ما دروين بعيني اهلا وسهلا زور شكرا زور يا اهلا ممنون وسهلا يلا خوافيس عافيس يلا يا يلا هلا دا عافيس وسهلا. يا اهلا وسهلا مبروك يا اهلا وسهلا حياكم الله يا لو ختار يا لو ضيف والله اني زور ممنونين انت هنا باخوي زور ممنون زور سباس زور ممنون الله وياكم مبارك يا جادة مبارك اهلا وسهلا ان شاء الله والله زور ما عندي كدم أهلا اخوي وسهلا. فتاو كاكا تخما كاكا خوي مشكله ما هیچ نتاوك مشكلة نییە هیچ. هتا زول خو مقرمو نا نا هیچ مشكلة نییە. آه. هیچ باشا. خەم نەبێ. خولك مال ما دكن آه آه. يعني اخاك وتي وانا عيد تواو لخو الله آه، في تاو ودشين وتی بەس بێنەوە لا خۆش دەم. کچە گۆتم لۆ یەک دەبین کچە گۆتم هەر دەگرم ئەوها بە کەیف خۆم ئەتۆم هەرگرت و کەس نەوێرا قسەی بکا ئەوە لۆ یەک بووین باشە وەرە با بڕۆین دیاڵە با بڕۆین دەی. قوڕت بەسەر خاکت بەدامە. وە لەگە چێتە قوڕ بەسەر لەگەڵ کورەوە؟ تۆمان بوو، بە تۆ نەبوو. لەگەڵ من. بە قورعان لەگە منتە. نا، نا، لەگەڵ ئەوم بوو، وەرە بە خودا لەگە منتە. نا، لەگەڵ ئەوم بوو. لۆ چمام زۆر زمە گەردن لەگەڵ ئەوم بوو، بە تۆم نەبوو. بە قورعان ئاغا لێمان بەفێرە. شەرەف لەگەڵ منی. کورە کچێ کچێ وەرە کچێ وەرە. بگەڕێن وەرە بڕۆ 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 دەی. ئاغا هاتنەوە. باشە بەخێر بێنەوە. چادریان لەگەر نییە بە خودا. ئا توخمە چتان کرد؟ جادرمان دیتەوە لە بڕە شماری عارەبانە. کورە کووەیە؟ ئەرێ وەڵا. باشە پێتان نەگۆ ئاغا بەدی. گۆتی لێت خۆش دەبم؟ پێمان گۆ گۆتمان وەرەوە ئاغا لێت خۆش دەبی. بێمەوە ئاغا دەمکوژی. لا حول ولا قوة الا بالله. خۆ جێ لێیە. باشم جۆ لێیە. چیزەکەی منیشیان لەگەر بوو. ئا دیتم. کورە هەر ڕسمی چیزەکەت بگربایە لە بۆ منت بهینابایە و سەبووری بوو کاکە. وەڵڵاهی چۆنم. باشە چ بکەم ئێستا من؟ ئاغا. سەبری تەبی ساڵە ئەعسابم تێک مەدە بڕۆ با بچین بڕۆ. ئاغا بە قورعان دەچم ماری دەسوتێنم. وەرە تو وەرە کە تو وەرە وەرە. اخي أه. انت دخل عندنا اري والله انا ودي يا مغا مالك أه. شوف شو عندك مشاكل أه. انا حليها يعني انت بيد عندك ليه؟ انا اجي يما كلها حليها ان شاء الله والله ممنون تم قرآن ما مشكله يا اخي آه بەدەزانین چم لەو کات بەس بە ئاغاکەمان برێ ئاغاکەمان بڕێک عەسەبیە برا ئاغاکە برێ کاکە لێیان گەڕێ ئەوانە با لە خوان نا بە ئیسراعەتی خوان لە گوندی خوان دانیشن اخي انت مثل هذا بنيه أه. ان شاء الله يصير قسمه نصيب عليك والله ئیشەڵا وا هەرم گرتێ بە تەما چ قسمە نووسی بە چی وا هەرم گرتێ 50 شاخ و داخم بڕێ بە قوربان ما عنده ما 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 مشكله ما أه. مشكله اخي انا ودي هسه ان شاء الله تحليها كلها والله هذا ممنون مشاكل الله كريم بەس جەماعەتێکی خۆت بینە خێر اجيب دەگات. كلهم وياي باشە صار دلل ئەوەش منێ تێکدانا زۆر داوای لا لا لێ ما بکەم. مشكله ئەوە باشە خليها خليها ژنەکە وەرە وەرە مشکلە عەلبوو وەرە ژنێ وەرە تعال تعال ويا دەوەرە تعال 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 کاکە بەس تخوا جەماعەتێکی خۆت بینە هەجی سیقەی نییە اخي كلها اجيب وياي وبعيني ئێدە باش تعالوا با تفضلوا بڕێ تعال. يا الله يا الله ساڵح ساڵح هەزار جوری ناشرینی داوە. ئەدە لۆ مارمان ئەگەر پێبەردە وا دەزان چیژی و مار گرتیا شوفوا من الحركه هذه صالح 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 منو ما تقول لي شو يابا يعني صالح سەریست پێوە نییە صالح اقرا ئاگەی پێبەرداینە تعرفه کێوە چوو صالح ئەوە وای کرد نازانم. ئەوانەی ئەو نیە لەگە ئاگای خوا لەم بەردینایە والله زۆر خۆش دابووە التزموا عليهم صالح دیارە قورعان صالح وا شەشی سوار کردیا على كيف ها عليهم تەقەی مەکەن ئەوە تەقەی مەکەن کاکە والله لا ترمي تەقەی مەکەن جواب دەنێ کەس بەبێ ئەمری من تەقەی نەکا ئەمی لە فەرمانی من دەرچتن نییە وای لە حالیتی. سەرچاوم ئاغا. ئەو تەقەی کردەوە کابرا تەقەی دەکەوە روما روما تعال دایەت بۆ شەواری بالك. شەوار لا، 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 ئەوە لا باشە دەبێت دەبێت شەر دەکەی ها بس انا اقول لكم الرومي والرومي لا فلاش تو بندي فلاش تو اتهم بس فلاش تو بندي هذا جيبوا كله فلاش تو بندي فلاش كوفنة جبتيها لك طلع محمود ارمي برا چادر کورە چیژەکە ببە پەنای گردێ بە خۆت وەرە دەرێ وەرە دەرێ بە خۆت وەرە دەرێ خۆتان لێ بکەن تەقەی مەکەن جارێ نزل راسك تەقەی نزل مەکەن راسك لا ترمي سلم نفسك يا تەقەی مەکەن مختار جارێ راو راو ئای مەلعونە لێ وەڵا ارمي ارمي ئەتوە پێ دەکەن ئەوانە هالمرة ويانا لا على عزيزكم ويانا مو تەقەی تەقەی نەکەی ئینتا ئینتا تەقە ماخۆ بەجادر ئەو تفەنگە دا من تەقەی داوە لا ساڵح شێت لە دڵم وا بڕای خوا بمدێ. وا لۆ سوار کەم بمدێ. وا لۆ سوار کەم دقەدا یا الله ساڵح جێش خۆشم بۆ دەرکە. ئەی تاچی جادری ئەوە توش تەقە لە من دەکەی ئەمنەوە هەم دانەنا بۆ چێ تۆ هەدانایە با بڕودا ئەوە شتێکی بە قوربان بوومەوە ئەی کورە نیشانە کێ بۆ هاڕاستە مو بەسەر بۆ نما وەڵا کونی کرد وەستا ارمي خۆتان لێ بکەن خۆتان لێ بکەن تەقەی مەکەن جارێ نزل راسك نزل راسك لا- لا ترمي سلم نفسك يا تەقەی مەکەن مختار جارێ راو راو ئەی بابڕ ساڵە کردی ڕاستی بە قورعان هەرۆ ئەسلی و بەزمەی بخوا دەزانین ئا ئەو شیشەکەمان کرد خۆی کرد کردبوو ئەو شیشەکەمان کرد بۆ خۆی کرد کردبوو ئەی نەفیاو ساڵح بەلاش خوا تو شەو شەڕێ کرد بە حەق خوای حەق کورە ساڵە هەر ناودۆشێنی الله دەری خلاف تا يا يابا ارمي. ارمي. محمد محمود ارمي. کورە سادر ئەوە چتە کورە وەرە دەرێ وەرە دەرێ وەرە دەرێ ئەی کورە کورە داکرد بە پەنای گرتی داکرد بە پەنای گرتی. ئاغا وەکتێ لۆ خاتر خودای. ئاغا مامۆستا تۆ لۆ هاتی ئێرە؟ کورە سەڵەواتە جنێرە ئاغا چاوەکەم. وەرە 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 کۆرەیە. کورە ئاغا. بەرێ. کورە واز بێنە سەڵەواتە جنێرە لۆ خاتری خودای. اللهم صل على سيدنا محمد. کورە ئاغا گون هەمووی هەڵات گون هەمووی هەڵات چاوەکەم. ئەو شەڕەی ڕاگرە چاوەکەم. مامۆستا مامۆستا خوا من مشکلەم لەگەر جادری هەبوو بەس ئێستا ئەو عارەبانە ئەو عارەبانە وەختە دەخولیان کردیە خاشیان لە تورەکەی دەکەم. کورە سەڵەواتە چی لێدا مام ئاغا چاوەکەم بە قوربانت بم کورە ئەو گوندە هەمووی زراوی چوو هەمووی تۆقین. ئەمن نا ئەولا ئیمنا نازانم ئەگەر بێت و ئەگەر بێت و زانی چیە بچی بەو عارەبانە بلێن بێ تەنازول لۆ من بکەن ئەمن ئاغای ئەو مەنتیقەیمە ئەو گوندەیمە. سەرچاو ئاغا ئێستا ئەمن دەچمە کنیان تەنازولیان پێ دەکەم و ڕازیان دەکەم بەس پێ دەکەم بەس ئەو تەقەی ڕاگری بەو عالەمەی برێ لۆ خاتری خودای بیکە خاتری ئەو خودای ئەو منداڵانە هەموو ترسان. ئەو مشکلە لە مامۆستا چکە لەبەر ئەوەی ئەتوو مامۆستای گوندی بۆ مامۆستای ئێستا ئەمن دەچم ئێستا ئەمن دەچم بەس ئاگا لە خۆبی ئاگا لە خۆبی ئەتوم بە پیاوەکانت لێ تەقەی نەکەن دە باشە من ئێستا پێیان دەرێم بڕۆ لا حول ولا قوة إلا بالله. مامۆستا ئاگا لە خۆبی تەقەی مەکەن تەقەی مەکەن تەقەی مەکەن تەقەی نەکەنەوە هاتم. مامۆستا ئاگا لە خۆبی تەقەی نەکەنە کاکی عەرەب لۆ تەقەی نەکەنەم بۆ ڕاستنەوە هاتم. مامۆستا خۆلیویکە. بیتەقێنە تەقەی مەکەن. کورە کاکی عەرەب تەقەی مەکەن کورە. ئەوە کوڕ مامۆستا کورە تا بڕۆ. دۆ دۆ دۆ. چاوەکەم تەقەی مەکەن. چییە ئەو هەرایە؟ کورە کوچیە دەبی لیسان ئەستەکە. کورە کورە دڵ ئەو عارەبانە چێ و عارەبانە چ لاتێرە لۆ خاتری خودای. ئەدی کاکە ئەدی دیتی چیان کردم هەندێ ماری مێ ئاگر تێبەردایە. کورە واز بینە واز بینە زادر چاوکەم و عارەبانە ڕەواز کەوە لوێنە هاتیە کنە من لە بز بە بێگانە بەس. یەک دەقە دەزانی چیە؟ کورە وای بابا ڕۆ. لە واز بێنە. ئەی ها باش زادر. ئەتو بەوان برێ واز بینە بەوان. ئەوان تەقەیان ڕاگرتە لە بە خاتری من. یان ساڵان تەقەی ناکا؟ ناکا ناکا. کام زانم؟ ناکا. ناکا ئەتو ڕاوەستا ئەو عارەبانە بنێرەوە ئەو شەو لە ماڵی من بنوو. ئەزا هەموو شتەکە لۆ جێبەجێ دەکەم. ئەدی لۆ تا ئێستا من ئەمن نەداوانەوە لە جێ خۆت. ئەتو نەهاتێکنە من. ئەدی چ بکەم؟ چوومە ناو عارەبان. کوڕ ئەو شەوەرەکە من بنوو. سبەینی ئێوارێ. سبەینی ئێوارێ چینە ماڵی کێخوای. هەموو شتەکەت لە بۆ حەل دەکەم. یەک دەقە با تەقە چکەم. نا کوڕە ڕا چاوەکەم زادل. چاوەکەم. باشینە گون هەموو هەڵان گون عەیبا شەرم بە خۆ بکەن. کورە ئەی هاوا لۆ خاتری ئەو خودایەی. تەقە کاکەی عەرەب. لا تطلق النار. ئێستا من لە شێ دانیشین سبەینێ؟ سبەینێ سبەینێ لە ماڵی کێخوای دەچی دادەنیشی هەموو شتەکە لۆ لە ماڵی ئاغای. لە ماڵی ئاغای. ئێ باش با تەقەش بکەم. نا کورە زادل چاوەکەم. کورە چاوەکەم زادل. يلا با داي با صعب كيلو. يلا تعال اخويا وردي تعال وردي بروح وردي انا بروح كلمكم. خدا خێر بنووسێ یا ڕەبی ئاغا. خۆش مامۆستا بەخێر بێ سەرچاوان. ئەتوش ئەو شەڕەت ڕاگرت بەڕاستی بەڕاستی ئیشەکی زۆر چاکت کرد. ئەمنیش وعدم پێداوی گوتم دەچم عارەبەکان ڕادەگرم و بەرێ دێنەکن تو بزانین ئەو مشکلەیە چێ نازم ئەو مشکلەیە لەسەر چ ڕوودا لۆ هالە ڕۆیشت. مامۆستا بەخێر بێ سەرچاوان خوا خێرت بنووسی. بەڕاستی مشکلەی گەورە مشکلەی گەورە ئەو جادرەیە. جادر ئەو جادرە نییە حەیای ئەو گوندەی برد. هەستا چیژی ساڵحۆکی بردی و ڕۆی قەپاندی. عارەبەکانیشی هینا سەر سەریمە و ڕەز بوو ببتە مشکلە و گوند و ئەولا ئەولا بە کاملی دەزگ و هەموو ئەو عارەبانەش خەڵاس بکەن. مشکلەی گەورە ئەوەیە ئەوە ئەو جادرۆکەیە. ڕاستە غەڵەتی کریا ئاغا. هەموو ئینسانە غەڵەت دەکا. قورئان یعنی تەمەشا بکە مامۆستا قورئان دەخێنیتن لە قورئان غەڵەت دەکاتن. بەلێ وایە. ئەوە ساڵحیش دانیشتیە و ئەمە هەموو هاتوین خۆمان هایشتە ماڵی تو دەبی ئەو مشکلەی حەل بکەین. خۆرەوها ناچی با نەگەیت نەگاتە گوندەکانی دی حەیامان لۆ زیاتر بچیتن هەموو شەڕەفی یەکدینە هەموو لە ناوی یەکین. ئەوجا مامۆستا ئەتوو لۆ خۆت زانی چییە؟ ئێستا وام لەو مەجلیسەی دانیشتی لە دیوەخانی من دانیشتی لۆ خۆت پرسیار لە جادر و لە ساڵحۆکی بکە. یعنی ساڵحۆک ئەوی ڕۆژێ هەستانیە چوماری داشی جادری بستێنیتن نەمزانی کو ئەو جلکانی خۆم لەبەر کەم. یعنی هەستام گەڕام لە دوو جلکان جلکی سمە چایچین لەبەر کردیە. دەوزە لە خۆت ئێستا. قسەکانی ئاراستەی زادرە زادرە فەندی بکات. باشە کوڕم جادر ئەمە وەچی هەموومان وەچی مامی توینە ئەوەش ئاغای گوندیە ئەمش مەلای گوندیمە ئەوەش هەر مامت حیسابە ئەو عارەبانەش کە هاتینە ئەوانەش برامانن هیچ فەرقی نیە یەعنی ئەتو تەمەشاکە بەلاش خوا نەیفەرمووە واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا یەعنی ئەمە دەبی هەموومان یەک بگرین هەموو وەکی برایان لە خۆمان دانیشین ئەزە بزانم نازم ئێستا کە ئەتو بەتەمای چی و چت دەوێ چت ناوێتن هەتا ئەمەش بە کاک ساڵحی بلێن و هەتا ئیش ئیشاڵڵا ئیشەکەی حەل دەکەن. وەڵا مامۆستا مشکلەی من هیچ نیە مشکلەی من ئەوەیە من چومە داخوازی ئەو کچەی ئەو کابرایە ڕازی بوو ئەول جاری سبەینێ چیتمەوە کنی دەرێم کاکە تو چیژەکەی خۆتم دێ دەرێ بەسەر چاو ئەگەر دایکی خۆت دەدێ من مامۆستا شتی وا دەبی بەو شەرتەی تایش لەسەری منشی دانا وەڵا من چیژەکەم هەڵگرت و ڕاست ڕۆیشتم چومە ناو عەرەبەکان. کوڕم غەڵەتت کردیە غەڵەتەکی گەلە گەورەت کرد. ئەدی مامۆستا ئەوانیش غەڵەتیان نەکردیە ئەمن و چیژەکە ترمان پێگۆ بوو نەیان داینێ چومە ناو عەرەبەکان عەرەبەکانیش خواردیان کرد زۆریان ڕێز لێنام ها زۆر احترامیان گرتم زۆریان ڕێز لێنام ئەمە هاتینەوە مارێ وەلێ کاکی عەرەب. هو جاي بيتنا هو ختار مو اجى ختار يمنا احنا لازم نحافظها ما نعرف بيه شيء بس هو كان ويا بنيه قلنا يابا شنو هذا قال والله هذا مخدوب عليه اري بخوي قال يابا استريح يمنا يصير ابني اري والله لا تروح وبعدين وجادر اسمه جادر هو قال تعال يابا نروح يوم نسوي صالحات بيناتنا اري بقرا عقربا انا ملكت منا قرتك شفنا حرقوا البيت اه ام جادر كان جوا اري والله طلعنا وصة وبعدين بعدين صار وصة طلقات علينا اري والله واحنا شو سوى؟ رمينا بعد ما ندري والاغا اجى علينا قال ممكن اغا ما صار هيك شيء وقف الحرب الله يخليه اغا يا حجي بله. كان مو اغا ما يوقف حرب أيوة. بله. واحنا ممنون على اغا وهذا ابنكم أيوة. صلحوا انتم بنيه ما طلتوا هذا كيفكم کاکە ساڵح ئەزە بزانین ئێستا تو چ دەوێتن؟ برا مامۆستا تاز لەم دەپرسی مامۆستا بە قوربانت بم ئەو کابرایە هاتە داخواز کیژەکەی من ئەمن ویستم جوابیان بدەمەوە برێم وەرە کیژەکەتان بدەمێ ئەوە دیتەوە ئەوە ئەوە پێی زانی گۆتی ئەو کیژە بدەیەوە لە گوندە دەرت دەکەم. پاکو ئێ لۆ؟ دەرێ لۆ؟ مامۆستا ئەوجە شتەکی دی چا نەبوو ئەمن لە مارێ نەبووم بە خودای لە مارێ بایە مەجادر ئەمنشی هەر دەگرت. لۆ تەڕەزانەوە هەموو تا لە باوەشێکا بڕوا. ئەوجە بشکلەکە دەزانی کێ گەورەی کرد؟ ئاغا. ئەرێ وەڵا. ئێوزە باش ئێستا چ بکەین ئەمە؟ ئەوجە ئێستا ئەنگۆ ڕدێ سپی مەنینە؟ با. دارەکی بە بەینی هەردووکمان دابینە. شتەکی دیشم لەبیر چوو مامۆستا. ئەمن لە هەموو حەقی خۆم خۆش دەبم. لەوە خۆش نابم کێ گوللەی لەو کراوەی من دا. کورە کوڕم واز لەوەی بینە. ئەمن خۆ لە جێی کراوەکەم دا. ئەمنیش لە عەگالیم دا. بە زمانی کوردی خۆمان پێی دەرێن قایش پانک. دەی لە مشکلە نییە ئەوە بزانم چی لەگە دەکەی. عەیبە کوڕم ئەوانەش مێوانە ئەوانەش لە بۆ چاکەی هاتینە ئێستا مشکیلەکەی حەل دەکەین لەگەر جادری. دە خەلاس بزانم دا جادر چ دەرێ ئاغا چ دەرێ. و دەبی مەمنونی عارەبەکانیش بین و ئیشاڵڵا جێ بەجێ بین. ئیشا. مامۆستا دارەکی ببەینە ئەو ئیشەی دابینە با حەل بی ئەو شتانەش هەر ڕوویدایە ئەدەبی دوو سمایەکی چیت و مەلایەکی چیت و پیاوی ماقوول بێن ئیشەکەی حەل بکەن و. ئیشاڵڵا مام حاجی ئەگەر ئاغا و جەماعەت بە جۆم بکەن ئیشاڵڵا من ئیشەکەی حەل دەکەم. بەجێت دەکەین جێت دەکەین مامۆستا. بەجێت دەکەین بەجێت دەکەین. بارک اللە ئەمە چمان دەوێ ئەمە دەمانێ بە زووترین کات ئیشەکە حەل بیتن. ئەرێ وەڵا. خوا خێر ئێستا ئیشەکەش چیە کاکە ساڵح؟ بەرێ مامۆستا. ئەمە کچەکەت و دەدەینە جادری. تەواو ئەوە ئیشەکە حەل بوو. کو؟ ئەدێ من مامۆستا؟ بە شەریعەتی خوا و پێغەمبەری تاکی جادریش لە تو مارە دەکەین. الحمدللە ئەو قسەی پیاوانە مامۆستا. چت گۆت جادر؟ وەڵاهی مامۆستا مشکلەی مە ئەوەی هەرەسە ئەوەندەی بوو بەس ئێستا کەش مالێ مەنگۆ پێک هاتینە کاکە ئەمنیش ڕازیمە. دیارە مە بەس خۆمان فێرە تەقە و شەڕ کردیە. ئاغا ئیشە چکوم کرد؟ دەست خۆشی مامۆستا بەس یەک شت مایە ئەمە دەمانێ ئەو برا عەرەبانە دریان لەمە نەشێتن بە شتەشکە لەمە نەگەن کەمە بووە شەڕ و گارەگار و تەقە ئەو شتانەمان حەزمان لێیە لەگە ئەو شێخەی پێک بێینەوە. بەو خوایە مامۆستا ئیشەکت کرد برێ ئێ ڕێ کفتەکە بۆ دیسان. ئەی لۆنگۆ باشە. داس دەیدا بەسە زۆران لۆکمان مەرێ ساڵحۆ. یا اللە یا اللە یا.